في ساحة للعلم كنا نلتقي، والحب والإخلاص زاد قلوبنا، نمضي إلى نور اليقين ونرتقي، قمم الفلاح وتاجنا أخلاقنا. في ساحة للعلم كنا نلتقي، والحب والإخلاص زاد قلوبنا. الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد الأمين وعلى آله وصحبه أجمعين. فرانی بەڕێز، دەرسی ڕابردوو باسی میزانە سەرفیمان کرد. قلت هەر کاتێکەوە هەر کەلیمەیەک بمانەوێ وەزنی بکەین، لە مقابلەکەی فا و عین و لام لە بۆ ئوسولەکەی لە بۆ ئەسڵەکانی دادەین. ئەگەر پیتی یەکەمیان مقابلی فا، دووەمیان عینە، سێمیان لامە. چەند قاعدەیەکمان باس کرد. لەو قاعدانە گوتمان ئەگەر هاتوو یەکەم شت ئەگەر تیکرار هەبوو، چ دەکەین؟ لە مقابل نفسی پیتەکەی دووبارە دەکەینەوە. چ پیتێک دووبارە بوو، دووبارە دەکەینەوە. عین دووبارە بوو، عینی دووبارە دەکەین. لام دووبارە بوو، لامی دووبارە دەکەین، وەکو قەدەمە یان جەلبە بە. ئەو ئەگەر تکرار هەبوو یان ئەگە زیادەمان هەبوو، وەکو حروفە زیادەکانش چ بوون؟ سەئەلتومونی ها، ئەو دەپیتەیە، ئەو دەپیتە ینی غالب زۆربەی جار وایە کە ئەو پیتانە تکرارن، بەڵام ئەسلیشمان هەیە، ئاگاداربانی ناتوانین لە هەموو کاتێک ئەو دەپیتەت بینی برێ وەڵاوە زیادەیە. هەر کاتێک پیتێکی زیادەمان هەبوو لەو دەپیتەی تازە باسمان کرد، تەرتیب بەبێ تەرتیبەکەی خۆی لە چێندەر زیادە بوو، هەمان شت دووبارەی دەکەینەوە. واروها ئەگەر ئیبدالمان هەبوو، ئیبدال ینی شوێن گۆڕچێمان هەبوو، ینی ئەوە ینی پیتەکە دەگەر پیتیشکە گۆڕانکاری کرابوو لە نێواندا، ئەگەر هاتووە ئەو گۆڕانکارە لە شوێنی ئەسل بوو، ئەمار اعتباری ئەسلەکەی بۆ دەکەین، هەر حیسابی ئەسلەکەی بۆ دەکەن. ئێستا بۆ نمونە وشەی تراث بەخۆی چ لە ئەسڵدا وڕافە، بەس ئەو تا لە ئەسڵدا مە ناتوانین برین زیادەیە، چونکە لەو لە شوێنی واو دانیشتە، واوەکەش ئەسڵە. کات هەر حسابی چی بۆ دەکەین؟ هەر حسابی ئەسڵەکەی بۆ دەکەین. ئەمە ناتوانین بنێ وڵا تاکە زیادەیە و تکراری دەکەین. سیغەی ئیفتعالە نازم گەشت بووینەوە یان ئەوەشمان خوێندبوو. عینە سیغەی ئیفتعالەمان هەیە. سیغەی ئیفتعالە دیارە زمانی عەرەبی ئەوە زۆرە، ئەو پیتانەی کەوا ئەو تەئانە لە ئەسڵدا کە شوێنی خۆیان نییە، تەئەکان ئاگادار بن. ئێستا بۆ نمونە ئیزدەهەرە، ئیزدەهەرە، ئەتو سەیرکە هەر بە ئیزدەهەرە هاتێ، بەڵام لە ئەسڵدا ئەو دالە چ بووە؟ تا بووە. کاتێک کە وەزنی دەکەین ئەمە ناین سەیرکەم لەدا ئەو دالە پیتی دال لە سالتمونی ها دالی تێدا نییە و ئەسڵە ئەو دالە چێ لە ئەسڵدا تێ بووە. کاتە تەئەکەی ئەمە چ دەکەین؟ زیادەیە و تکراری دەکەینەوە. بەڵێ بەڵێ. ئەوە ئەگەر هاتوو سیغەی ئیفتعالە بوو، ئەو چەند نمونەیەک بوو باسمان کرد. و هەروەها ئەگەر حەذف ڕوویدا بوو، حەذف یعنی چیە؟ پیتێک لابردرا بوو. عینەکە پیتێک لە ئەسڵەکە لابرا بوو، مقابلەکە چ دەکەین؟ ئەمەش لە میزانەکەی عین لای دیارە، مقابلی فاء بی، مقابلی عین بی، یان مقابلی لام. ئێستا بۆ نمونە پیت یەکەممان هەیە حەذفە، وەکو یعیدو. یعیدو لە چ وەرگیرایە؟ لە فعلی ماضیەکەی وعدەیە، وعادە کە دەکەینە مضارع یعیدو، کە لە ئەسڵدا دەبابمان گودا یوعیدو. ئەو واوە حەذف بووە کە دەکا مقابلی چی؟ مقابلی فا. کاتێک کە یعیدوی وەزن دەکەین دەرین یعیلو، یعیلو. فاکە دەرین چی لێ هاتن؟ کاکە فاکە مقابلی واو بووە، واوەکە حەذف بووە، کەواتە فاکە چی لێ دەکەین؟ حەذف دەکەین. هەروە ئامرەکەشی عید عینە بە هەمان شتە عیل عیل. ئەو ئەگەر فا محذوف بووە، ئەدی ئەگەر عین پیتی دووەمیان حذف بوو، سا بۆ نمونە قالەمان هەیە، قالە ماضیە، ئەگەر بیکەینە ئامر دەبتە چ؟ قل. قل ئەلفەکە چی لێ هات؟ حذف بوو، مقابلی چ بوو؟ مقابلی عین. وەرە عینەکەی ڕەشکەوە، قل لەسەر وەزنی فل. قل تو تاکە تای ضەمیرە، تاکە چ دەکەین؟ تکرار دەکەین وەکو خۆی. قافەکە مقابلی چ بوو؟ فایە. لامەکەش مقابلی لامیە، کەواتە ئەلفەکە لێرە حەزف بووە، مقابلی عینە ڕەش دەکەین و کەواتە قولتو لەسەر وەزنی فل تو. هەروەها هەمانە پیتی سێم حەذفە. بۆ نمونە ئەمە ڕەمامانێ، فعلی ڕەما لەسەر وەزنی فعلە. باش ئەگەر ئەم ببرینە ڕەمەت، ئەلفی مەقسوورەکە چی لێ هات؟ ڕۆیشت. مقابلی چ بوو؟ مقابلی لام بوو. کەواتە ئەمە لە وەزنەکەی دەبی لامی چ لێ بکەین؟ حەزف بکەین. کەواتە ڕەمەت دەبتە چ وەزنێک؟ فعد چونکە تاکە تای فاعلە تکرار دەکەینەوە وەکو خۆی. هەروەها وشەی قاضین اسمی فاعل لە فعلێکی منقوص قاعدە وایە هەر اسم فاعلێک لە اسم لە فعلێکی منقوص کە پیتی سێمی علە بیتن دائما پیتی ئاخیری حەزف دەبیتن. پیتی ئاخیری چ لێ دێتن؟ حەزف دەبیتە بۆ نمونە قاضین را من دا عین را عین هەمووی ئاخیرەکانی کە ئەو ئەلفە مەقسورە ئاخیر هەمووی حەذفە لە دوو حالەت اسم فاعلی بەڵێ لە دوو حالەت ئەو یانە دەگەڕێتەوە ئەگەر هاتوو ئەلفلامی پێ بوو سەوەرە قاضین ئەلفلامی پێ خەسەر دەبی چی لێ بکەی؟ دەبی یاکە بیگێڕیوە دەبی القاضی یاکەی برێ واروەها ئەگەر هاتوو مەنسوبیش بوو رأیت قاضیا یاکە چی لێ دێ؟ دەگەڕێتەوە. لە غەیری ئەو دوو حالەتە هەموو ئەلفی مەقسورەکە ئاخیری لامەکەی کە مقابلان چی لێ دێ؟ هەمووی حەذف دەبیتن. کەلام مەحذوف بوو چی لێ دەکەی؟ دەبی پیتی سێمی ئاخیر بوو دەبی لامەکە مقابلی حەذف بکەی. قاضی لەسەر وەزنی فاعل ئەدی راعین هەویش هەمان شێ وەزنەکەت بەسێ فاعل داعین فاعل بە هەمان شێوە کە پیتی سێمیان حەذفە. ئەدی ئەو ئەلفە چیە؟ ئەلفی زائدە کە زائد بچی لێ دەکەین؟ وەکو خۆی دەینووسینەوە. ئەوە لە نەحو دەخوێن ئیشاڵە لە دوو حالەتی ئەگەر ئەلفولامی پێوە بوو ئەگەر مەنسوبیش بوو لەو دوو حالەتەی دەمینێ ساگەر ئەلفلامی تێبێخین دەبێت ئەلقاضی دەبی یاکە بیگێڕینەوە. ئەوە ئەگەر هاتوو لام مەحذوف بوو ئەو جارێ هەمانە حەذف الحرفین دوو پیت حەذفە. ئەتۆ ئەوەش لەسەر ڕۆزە دائیمەن ئەغلب وایە ئەغلب وایە ناڵێن هەموو حالەتەک ئەوانەی کە فعلانەی کە پێیان دەگوترێ لەفیفی مەفروق پیتی یەکەم و پیتی ئاخیریان علەیە پیتی یەکەم و پیتی ئاخیری بۆ نمونە وەقا وەقا لەسەر وەزنی چیە؟ فعلە بیکە مضارع دەبتە چێ؟ یەقی وەزنەکەی یع یعیل یعیل ئەگە بیکەینە ئەمڕ چونکە فعلی ئەمڕ لە چ وەردەگیرێ؟ لە فعلی مضارع وەردەگیرێ. کەواتە یا یەکەی بدایەت ڕەش دەکەینەوە ئەو یای مضارعەیە ئاخیرەکەش حذف دەبی لەبەر چ لەوەی فعل ئەمر ئەگەر معتل بی حرف علە بی حذف ئاخیری دەبیتن حذف دەبیتن کەواتە ئاکەمان لەوێ ڕەش کردو یای مضارعە یا ئاخیرشمان ڕەش کردو حرفی علەیە بەس قافەکە کە مقابلی عینە کەواتە قی یعنی خۆت بپارێزە وەزنەکەی چیە دەبتە عی ئەدی باشە وعە مضارعەکەی یەعی ئەمڕەکەی عی عی لەسەر چ وەزنەکە هەر لەسەر وەزنی خۆیتی عی هەر عی چکە مقابلی عینە ئەدی وەفا یەفی فی وەزنی عینە عیە باشە برایان ئە هەلو فعلی ڕەئامان هەیە ڕەئا ڕەئەکە مقابلی چیە هەمزەکە عین ئەلفی مەقسورەکەی ئاخیری لام سەیری پیتەکان کەن فا عین لام کە دەبتە مضارع دەبتە یەڕا سیر دەکەین یاەکە یای مضارع ئیشکالمان نییە پیتێک حەذف بووە چییە هەمزەکەیە هەمزەکە مقابلی چ بوو مقابلی عین بوو کەواتە عینەکە لێ چ لێ دەکەین لای دەبین ویانە کەواتە یەڕا چ وەزنەکە سەیرکەن تازە باسمان کرد دەبتە یەفیل یەفەل یەفەل یاڕا یەفەل باش کە کردمانە ئەمر بەسیما ڕا ڕاکە مقابلی چیە فە کەواتە فە وەزنەکەی دەبتە فە خاصەن ئێوە ئەگەر ئەستەکەتان زانی فعل ماضیەکەتان زانی دەبتی زۆر ئاسان دەبیتن مطابقەی بکە دەگەر ماضیەکەی فعین لام وەرە سەر گۆڕانکاریەکان چ پیتێک حەزو بە لەوێ نییە مقابلی حەزف بکە یەکسەر دەردەچیت وەزنەکەت لە بۆ دەردەچی ئەوەش ئەوگەر هات و حەزف هەبوو قاعدەکە گوتمان چ لێ دەکەین حەذف دەکەین. باشە ئەدی گەر قلب المکانی بوو شوێن گۆڕچێ بوو یعنی چییە؟ یعنی پیتی یەکەم چوو بە دووەم دووەم چوو بە سێم یان سێم هات بە دووەم کەواتە ئەمە لە میزانەکە دەبی هەر وەکو تەسەلسولەکە فا و عین و لام دێ تەرتیبیان نا ئەوەش بە هەمان شت چیان لێ دێتن شوێنیان دەگۆڕدرێ بۆ نمونە. فعلی جذبمان هەیە جذب یعنی چیە؟ کێشان ڕاکێشان جەزبی کرد. وەزنەکەی چێ جەذەبە فعلە سیرکەن تەرتیبەکەی جیم دال دەگەر با ئەوە تەرتیبەکەیە فعلەکەی دوم بوویتە جەبەذا جەبەذا شوێنی پیتەکان چیان دەگەر چیان گۆڕا پیتی دال هاتە دووەم باکە چی باکە هاتە دووەم دالەکە چوویتە سێیەم. کەواتە کە وەزنی دەکەین عینە دەبی عین و لامەکە چیان لێ بکەین؟ شوێنیان بگۆڕین. دەبی شوێنیان بگۆڕین. هەروەکو لە کوردەواری خۆمان ئەمە وشەی جەعفەرمان هەیە جەعفەر وەزنەکەی چییە؟ چار پیتەوەر چار جەزدینە فعللە بەڵام ئەمە کوردواری خۆمان زۆر زار دەرێن جەفعەر هۆیانە کە جێمان گۆڕی قەلب المەکانیە ئەدەگە برن جەفعەر کەواتە وەزنەکەی چی لێ دێ دەی سەیرکەن تفلعل فلعل هۆیانە هەروەها جەوهەریشمان هەیە دەبتە چ جەهوەر هەنێ جەوهەر جەوی چار بیداستن تەواو بالضبط هەر شوێن گۆڕانکاری قەلبێک ڕووبدا دەبی ئەمە لە میزانەکە چی لێ بکەین دەبی شوێنیان بگۆڕین جەبەدە یعنی وشک بوون جەبەدە العینە بوو یعنی ترەکە وشک بوو بابامانە دەگۆڕێ هەن با ئەغلب وە ماناکەی دەگۆڕێ بەڵام هەشە دەمینێ وەک خۆی دەمێنێت ئێستا وەکو یەئیسە ئەیسە عین هەر مشتە. جەذب یعنی ڕاکشان جەبەذ یعنی وشک بوون جەبەذ العینە بوو یعنی ترەیەکە وشک بوو. ئە یەئیسەت هەیە یەئیسە یا هەمزە سین ئەوە تەسەلسولەکەیە فا عین لام ئەدی ئەیسە سیرکەن هەمزە دەگەر یاکەی چیانی هات شوێنیان گۆڕا کەواتە وەزنەکەی دەبێت چ دەبتە عەفیلە هەرچاو هەر یەک مانە ماناکە لێرە ناگۆڕا ئاگادار بن باشە ئە وەجەهە وەجەهە فعلەکەی وەزنەکەی فعلە ئەدی جاه لێرە ئیعلالێک بەخۆ ڕووی دا ئەو ئەلفا لە مقابلی چیە واویە بۆیە لە ناو بازنەکە نووسیدی چی ناو نووسیدی جەوەها بەخۆی جەوەها سیرکەن وەجەها جەوەها گۆڕانکارێک لە چی ڕوویدا عینە فا و عینەکەی کاتبتە عافا لە عافا لە چ گۆڕانکارێک ڕووی داوی دێت و چی لێ بکەی بیگۆڕی یعنی قاعدەکان چۆنە لە میزانە سەرفی تکرار حرف هەبوو تکرار دەکەی وەکو چێ وەکو قەدەمە ویان نا زیادت هەبوو زیادەکە دنووسی وەکو ئەکرەمە ئەفعالە بۆ نمونە ئەگەر هاتوو ئیبدال هەبوو بەڵام ئیبدالەکە لە شوێنی ئەسل بوو اعتباری چی بۆ دەکەین هەر اعتباری وەکو توجاه کە لە ئەسڵدا وجاه بووە وەیان نا ئەوە حالەتی سێم ئەگەر هات و حەذف هەبوو چ لێ دەکەین حەذفی دەکەین وەکو قل دەبتە وەزنی چێ فل ئەگەر هات و ئەو جارەی حالەتی سێم گۆڕانکاری هەبوو بەڵام گۆڕانکارەکە لە شوێنی زائیدی بوو نەک لە شوێنی ئەسڵ وەکو ئیزدەهەرا مادام لە شوێنی زائیدەم حسابی زائیدەکەی دەکەین حسابی ئەسڵیەکەی بۆ ناکەین ئەوە هەموو قاعیدەنە ئاگادار بن ئەگەر قەلب المەکانیشمان هەبوو شوێنیان گۆڕی بوو عینە بە هەمان شت شوێنی دەگۆڕین ئەوە دە قاعیدە زیاتری نییە ئەو میزانە سەرفی کەسێ پرسیاری هەویتن کەس پرسیاری نییە هەر ئەوە دەی میزانە سەرفی بەس مەوزوعێکی زۆر گرینگە لەبەر ئەوەی دائما لە کتوبی صرف لە علمی صرف لە بدایەت دەخوێندرێ لەبەر ئەوەی ئەوەی دواوی هەر هەمووی هەمووی پەیوەندە بەوەی چونکە تو وشەی فاعل فعل الفاعل کلمە و عین الکلمە زۆر جێ لێ دەبی دەبی ئەوانە بزانی مەبەستی پێ چییە یان وشەی قلب المەکانیمان هەیە دەی بزانی قلب مەکانی یعنی چییە حذف خاصن ئەگەر لە میزان بێوێ میزان ڕوو بداتن. دەچینە سەر بابەتی دووەم الافعال وانواعها وتقسیماتها. جۆرەکانی فعل دەگەر تەقسیماتەکان دابەشەکانی چەند زۆر دابەشکردنێکمان هەیە لە بۆ فعل یەکەم دابەشکردن پێ دەگوترێ التقسیم الزمنی بەپێی زەمەن بەپێی کات چونکە بەتان کاتەکانی خۆمان دابەشکەن لە بۆ چەند کاتێک سێ. ئەوەی ئێستا قسەی لێ دەکەین پێ دەگوترێ حال. ئەوەی کە ڕوویدایە ماضیە، ئەوەی کە داهاتوش دیارێتن پێی دەگوترێ مستقبل. فعل ئەگەر بەو شێوە دابەشیکەین دەبێتە سێ بەش، ماضی، مضارع، أمر. ماضي تعريفەکەی چیە؟ وهو ما دل على حدث في زمن دەلالەت لە ڕووداوێک دەکە، بەڵام ئەو ڕووداوە چیە؟ ڕابردوو، ڕوویدایە. نمونە قام ذهب قرأ. قام يعني استابوو، وەستابوو. ها ذهب ڕۆیشتبوو. قرأ خوێندبیوە. لە ڕووی ئیعرابش فعل ماضی وبني في الأصل على الفتح، أصل وایە ئەوە لەسەر فتح دەبیتن، مبني على الفتح لأنه أخف الحركات، لە هەموو حركاتەکان سوکترە، ئەوە وەکو ئەصل. باشە هەمانە فعلی ماضی بەڵام لە بۆ داهاتوو بیتن یان هێشتا ڕووی نەدابی، حدثمان هێشتا ڕووی نەدابی و بە فعل ماضی شادی؟ بەڵێ هەمانە، خاصە لە قورآن. خوای گەورە دەرێ أتى أمر الله فلا تستعجلوه، سورەی نەحل. أتى أمر الله مەبەست پێ يوم القيامة، کە ڕۆژی قیامەت هاتووە. یان دەفەرمێ اقتربت الساعة وانشق القمر. هەمان زانی قەمەڕ چی لێ هات؟ شەق بوو، بەڵام ساعە وەکو ڕۆژی قیامەت نەک وەکو علامات، هەچکە انشقاق وانە علاماتن. ها هاتووە نهاتوە، بەڵام خوای گەورە بەچی هیناوە؟ بە فعلی ماضی. هەر کاتێک ڕووداوێکتان بینی داهاتوو بوو بەڵام لە قورآن بە ماضی هات، ئەوە لتحقق الأمر، یعنی هیچ شک و گومانی تێدا نییە، شک و گومانی تێدا نییە. بۆیە زانایانیش کاتێکەوە عقودی بەیع دەکەن یان زەواج، هەموو بە چ نەعێ دەکەن؟ هەمووی بە فعلێک بە ماضی دەیکەن. کاتێک کە شتێک دەفرۆشی، زانایان دەڵێن چ بەکاربین لا کاتی ئیجاب و قبول؟ دەرێ بیعتوکە، ناری ئوبایعوکە هان ئەبیعوکە، بەس بەکاردێنی بیعتوکە. و مضارع عینە ئەوەی کە قبولیش دەکا دەرێ چێ؟ دەرێ قبیلت، ئەویش عینە بە فعلی ماضی، بۆ ئەوەی شەک لە عەقدەکە هیچ دروست نەبێ. لەبەر ئەگەر فعلی مضارع بەکاربین لەوانەیە بەر پەشیمانم هێشتا نەمکردیان. بەس کە برێ بیعتوکە، کە تۆ مۆبایلێک دەفرۆشی کەسێک دەرێ بیعتوکە، فرۆشتیتمە تو، کە گوتی قبلت خلاص تازە نارین برێ کاکە وەڵام لە هێشتا ما نە. بۆیە بەچ بەکاردێتن؟ بە فعلی ماضی. یعنی ئەگەر شتێکی هاتان بینی هەروەکو ونادى أصحاب الجنة أصحاب النار، خۆ ئێستا بانگ نەکرا، یعنی هیچ شک و گومانی تێدا نییە. ئەوە فعلی ماضی. دووەمیان پێ دەگوتێ فعل المضارع وهو ما دل على حدث في زمن الحاضر. فعل مضارع دائما خەڵک وا لێکەداتەوە کەوا داهاتوو، نا، حاضر و مستقبلە. حاضر و لا بەپێی قەرینە، هەندێک قەرینە هەیە شت هەیە تهدیدیان دەکەن. وسمي مضارعا، ئەدی باشە بۆ پێی دەگوترێ مضارع؟ ئەو ماضی لە ڕووی زەمەنەکە بوو، بۆ پێی ناگورا فعل الحاضر أو فعل المستقبل؟ پێی دەگوترێ فعل چ؟ فعل المضارع. ويانا دليل أنه يضارع الأسماء، فعل مضارع باسم دسي، شو تزان بس باسم دسي لروي إعراب فعل مضارع معربة كما قاعدة معناها الأصل في الأفعال البناء، أصل فعل سبيت مبني به، والأصل في الأسماء الإعراب، أصل شوية اسم كان هم سبن معرب. بۆیە فعلی مضارع لێرە مەبنی نییە، چییە؟ معربە. بۆیە بەچ دەچی؟ بە اسم دەچیتن. ئەی یشابهها، وشەی مضارع یعنی مشابه. دەرێ هذا يضارع هذا، ئەوە بەوەی دەچیتن. ودلالة الزمان فيهما سواء، ولهذا الوجه من المشابه أعرب الفعل المضارع كما تعرب الأسماء. يكتب دقر كاتب، كاتب اسم فاعله، يكتب فعل مضارعة. فعل مضارع لێرە بە اسم فاعل دەچیتن، فعل مضارع بوویتە معرب. اسم فاعل لێرە بە فعل مضارع دەچێت، بۆیە چیان دایتێ؟ لەوێ عملیان دایتێ، عملیان دایتێ، مشابهە لە نێوانیاندا هەیە. فعل مضارع لە چ وەردەگیرێ؟ ويؤخذ فعل المضارع من صورة الماضي، لا فعل ماضي وەردەگیرێتن، بەڵام بەچی؟ بزيادة حرف على أوله، لە بدايەتی یەکێک لە حرفەکانی مضارعە کە چی پێ دەگوترێ؟ أنيت زیاد دەکرێ. وشەی كتبت هەیە، كتب. ماضیە بیکە مضارع دەبتە أكتب نكتب يكتب تكتب. أكتب هەمزە لە بۆ چ بەکاردێ؟ دلالەی هەمزە لە بۆ متكلمة. نكتب متكلم مع غيره. يكتب للغائب. تكتب للمخاطب أو الغائبة. أكتب من دەنووسم. نكتب يكتب کەسی سێم الغائب. تكتب تۆ ئەو دەزات مذەکەر بی چ مؤنث بیتن واروها لە بۆ غائبەش بەکار دێتن. سێم فعل پێی دەگوتن فعل الأمر وهو ما دل على حدث في المستقبل. دائما أمر كذكر أمر لبوسيا مستقبل أمر لبو ماضي أصلا هر نابتن. ويسمى فعل الطلب. چ پێ دەگوترێ؟ فعل الطلب. ئەمە سێ جۆر داواکردنمان هەیە. داواکردنمان هەیە هەردووک لە یەک مەرتەبەنە. برادەرێک تەڵەب لە برادەرێک دەکا ئەوە چی پێ دەگوترێت لە ڕووی بەلاغیش؟ پێ دەگوترێت التماس. ئەدەگە مەرتەبەی داواکار نزمتر بی لە مەرتەبەی داوا لێکراو پێی دەگوترێ دوعا. کەمە کات دەڵێن ربنا اغفر لنا خۆما ئەمر بەخوا ناکەین چ دەکەین؟ دوعا حساب دەکەین. ئەگەر لە سەرۆ بۆ خواردی ئەو کاتە دەبتە ئەمر ئەو ئەمری حەقیقیە. یعنی ئەسڵ وایە ئەو کەسێک کە ئەمر دەکات مەرتەبەی لە مەئمورەکەی بەرزتر بیت. بەڵام ئەگە وەکو یەک بوو التماسە عەکس بوو دەبتە دوعا. وهو مبني دائما. دائما فعل أمر مبنية. يعني لا أفعال كان دومان مبنية يكمان معربة. ماضي وأمر مبنينا مضارع معربة. ويؤخذ اللي تورد يجري فعل أمر من المضارع. لفعل مضارع ورد يجري يعني ببيت ترتيبك أصل ماضية مضارع لتور جرا لا ماضي ورجرا أمر تسور جري لا مضارعي. بلام كورد جري آية وكخوي دمينه نا بحذف حرف المضارع. حرف المضارع كده بتسلي بكين رج بكين وحذف بكين وتشون يذهب تيوا. يذهب لتور جرا لذهب. يذهب بك أمر وريا أكي رشكوا بيتي الذال ها بعد مني. بلام ذلك الساكنة كواتا مجبورين چی لبو زیاد کەین؟ دەبێ هەمزەی وەصلی لەبۆ زیاد کەین. لەبەرەوە لا يجوز الابتداء بالسكون. بە سکون دەست پێ ناکاتن. بەڵام فعلی دووەم سەیر کەن سکونمان لەبۆ زیاد نەکردیا. ئەتو دەحرەجەت هەیە ماضیە بیکە مضارع يدحرج. کە دەکەیتە ئەمر دەبتە دەحرج. نفس فعل مضارعة نفس حركات سەیر کەن. هەموو حركاتی وەکو خۆیتی. یا ئەکە مضارع ڕەشمان کردەوە. دالەکە فەتحەیە وەکو خۆی. جیم سکونە ڕەئەکە کەسرەیە. بەڵام جیمی ئاخری لە فعلی مضارعی ضمەیە لە فعلی ئەمر دێتە سکون. ئەوەندەیە نفس فعلی مضارع. ولێرەش پێویستی بە زیادکردنی هەمزەی وەصل یان ئەلفی وەصل نییە لەبەر ئەوەی بە ساکین دەست پێ ناکاتێن. بۆیە مذهبی ئەهلی کوفە یان مذهبی کوفی دەن فعل ئەمریت مەجزومە. بەڵام ئەوان تەقدیری دەکەن. کاتێک دەڵێن اذهب مەبەستیان پێ چیە؟ لتذهب. تەقدیر دەکەن بەلامێکی ئەمر. بەڵام ئەمە پێویست ناکات ئەو تەقدیرە بکەن. بۆیە لە زانایان زۆربەی دەڵێن ئەو مەذهبە ضعیفە، چونکە پێویستی بە تەقدیر ناکاتن. فعل ئەمرە و بەخۆی ئیشەکەی خۆی دەکا و مەبنیشە. بەڵام هەندێک فعلی ئەمرمان هەیە ئەو فعل ئەمرانە سەیر دەکەن لە قیاس دەرچوونە. تۆ قیاسەکە چۆنە؟ مضارع لە چ وەرگیرا؟ لە ماضی وەرگیرا. ئەمر لە چ وەرگیرا؟ لە مضارع وەرگیرا. تەنها سمان ڕەش دەکەینەوە؟ تەنها یا ئەکەی، تەنها نەک یا حروفی ئەنەی تو. بەڵام سەیر دەکەن هەندێک نمونەمان هەیە شتی دیکەش ڕەشکرایتەوە حەذف بووە. ئەتۆ فعلی ئەخاذەت هەیە بیکە مضارع کە دەکەیتە ئەمر یا هەمزەکە چیە؟ ساکینە. یاکە ئەی مضارع ڕەشمان کردەوە هەمزەکە ساکین بوو بەس دەستی پێ کرد. دەبی چی بکەین؟ کەواتە دەیبرێن ئوخذ. ئەوە قیاسە. بەڵام ئەوەی کە ئەمە جێمان لێ دەبی دەبتە چێ؟ خذ. خذ. خۆیانە؟ بەڵێ هەردووشی ڕاستە. ئەمە باسمان کرد لەوە کەیترش ئەوە لکثرة الاستعمال. ئەتۆ وشەی فعلی خود زۆر بەکاردێ، چونکە فعلەکە زۆر متداولە زۆر بەکاردێ. ئەتۆ تاوەکو دەڵێ کابرا ئوخذ ئوخذ هەر قورسیشە لەسەر زمانی، ئاسانتر وایە خذ بیگرە. ئە کەواتە خذ لەسەر چ وەزنەکە؟ سەیری تەرتیب کەن لە چ وەرگیرایە؟ دەبتە عل لە ئەخەذەی وەرگیرا بوو ئەخەذە هەمزەکەش چ بوو؟ فا بوو. ئە یاڵا ئەوە یەکەمیان نووسرایە والأصل فيه أخذ فقد حذفت منه الهمزتان وبقي وزنه عل. يأكل ئەمڕەکەی چیە؟ كل. بەڵام لە ئەسڵدا دەبایە چ بلێ گە بە قیاس بایە دەبا بڵێن ئۆکل ئۆکل بەڵام هەردوو هەمزەکان ڕۆیشتن چما کل کەواتە وەزنەکەش دەبتە عل. ئێ ئەمەڕە یەئموڕ مڕ بەڵام ئەگە بە قیاس با دەبا چ بە ئۆمڕ ئۆمڕ مر عل. وهناك فعل رابع وهو فعل أمر مأخوذ من صورة أمر آخر. دوو شێوازمان هەیە سألمان هەیە مضارعەکەی دەبتە يسأل ئەمرەکەی ئیسئەلمان هەیە چکە يسأل سینەکە ساکنەوە یان نا بۆیە هەمزەی وەسمان بۆ زیاد کرد ئیسئەل و هەروەها شێوازیش کەشمان هەیە سەل سەل بنی ئیسرائیل ها سەل. کەواتە سەل لەسەر چ وەزنەکە؟ تتفل. واضحە؟ ئیسئەلت هەیە سەلیشت هەیە هەردووشیان هەر ڕاستن هیچیان ناتانی بڵێ غەڵەتە. کەس پرسیاری هەیە برایان؟ ئاسانەوە بزانم شتێکی وای ها تکراریش دەگەر ئەوەی تر ئە دەچینە سەر تەقسیمی دووەم بە کاتەکە ئیسفادەی لێ بکەین بەرەوەی ئەگەر تۆزێک خێرا نەبین لەوانەیە کتابەمان زۆر بە ئاسانی پێتاوە نەکرێن. تقسیمی دووەم الصحيح والمعتل من الأفعال. فعلەکان دەکەینە دوو بەش صحيح و معتل. فعل صحيح چیە؟ تعریفەکەی هو ما خلت أصوله من حرف من أحرف العلة. ئەوەیە ئەسڵەکە کە دێن ئەسڵەکە یعنی چیە؟ فاعل لام. لەو سێ پیتە نابی حرفی علەی تێدابێ ئەلف واو یا ئەوەی یان وای ها نابی ئەوانە تێدابیتن. بەڵام ئەفعالی صحیح دەبتە چەند بەش؟ دەبتە سێ بەش سەرەکی. سالممان هەیە، مەهموزمان هەیە، مضاعفن هەیە. هەر سێکی سنە صحیحن. سالممان هەیە، مەهموزمان هەیە، مضاعفمان هەیە. سالم چیە؟ ما سلمت أصوله من أحرف العلة. ئەسڵەکەی فاء لام حرف علەی تێدا نیە، هەمزەی تێدا نیە و تەضعیفی تکراریشی تێدا نیە، شەدە. ئەو پێی دەگوترێت سالم. وەکو چێ؟ وەکو نەسارا. تەماشاکەن حرفی علەی تێدایە، تەضعیفە، هەمزەشی، ئەو پێی دەگوترێت سالم و پێش دەگوترێ صحیح. دووەمیان مەهموز. مەهموز ئەوەیە هەمزەی تێدابی. جا هەمزەکە چ لەم فاء بی چ عین بی چ لام بی. أخذ لە بدایەتیا، سأل عینە، قرأ لامە. ئەو فعلە پێ دەگوترێ مەهموز و چکەش پێ دەگوترێ صحیحیشی پێ دەگوترێتن. وقد يكون معه حرف علة. بام ئەدگە حرف علەی تێدا بوو هەمزەیە وەکو ئەتا نئا ئەوە پێی دەگوترێ معتەل. ئەو کاتی مادام علەی تێدابی لە صحیح اعتباری بۆ ناکرێ ئاگادار بن دەچێتە ناو معتەلان. مضاعف چیە؟ دوو جۆر مضاعفمان هەیە، ثلاثیمان هەیە و ڕوباعیشمان هەیە. ثلاثی چ بوو؟ پیتێک دووبارەیە، عین و لامی تکرارە. ئەدە ڕوباعیەکە پیتی یەکەم و سێم، دووەم و چارەم تکرارە. لە ثلاثیەکەی شەدە، عەدە، ڕەدە. لە ئەسڵدا چ بووە؟ شەدەدە، عەدەدە، ڕەدەدە. پیتی دووەم و سێمی تکرارە. ئەوە پێی دەگوترێت چی؟ پێی دەگوترێت مضاعفی ثلاثی. مضاعفی ثلاثی وەکو ئەزە یان ئەنا یان ئەم ما عین ئەوانەش بە هەمان شتە. ويسمى المهموز المضاعف. ئەوانە چیان پێ دەگوترێت؟ مهموزە و مضاعفیشە. وقد يكون مضاعف رباعيا وەکو زلزلە، عسعسە، قهقهە. هەر سێکیان ئەو سێ فعلە لە چەند پیت پێک دێن؟ چار پیتە، بەڵام لە ئەسڵدا دوونە. زلزلە لە چی و چی پێک دێ؟ زل دووبارە کۆ زل ها؟ ئێ عسعسە، عس عس، قه قه، یەکسەر تکرارە. ئەو پێی دەگوترێ مضاعفی ڕوباعی. ئەوانە فعلا هەمویان پێیان دەگوترا صحیح، سالم، مهموز، مضاعف. معتل چیە؟ وهو ما كان أحد أصوله حرف علة یەک لە ئەسلەکانی چی تێدایە؟ حرف علەی تێدایە. وقد يكون فيه حرف علة جارە دوو پیتی تێدایە بەم شێوەی خوارەوە. معتلمان هەیە بە یەک پیت، جا هەمانە فاءەکە علەیە یان عین علەیە یان لام علەیە. ئەگەر فاء علە بی معتل فاء بی چی پێ دەگوترێ؟ مثال. ئەگەر عین بی ئەجوف، ئەگەر فاء بی لام بی ناقصی پێ دەگوترێ. معتل الفاء وعد وجد يسر يئس، هەمووی بەس دەستی پێ کرد، هەمووی بە علە دەستی پێ کرد. معتل العین قال باع دار مال، ئەوانە هەموو پیتی دووەمی چیە؟ بۆ پێش دەگوترێت چی؟ ئەجوەفی پێ دەگوترێن. معتل اللام دعا رمى قضى، ئەوانە چنە؟ سەها پیتی سێمی علێ پێی دەگوترێ ناقص. ئەو معتل بوو بەسەم پیت؟ بە یەک پیت. هەمانە معتل بە دوو پیت، ئەو پێی دەگوترێ لەفیف. لەفیف یعنی چیە؟ سوڕانەوە بەسەر، دووبارەکردنەوە بەسەر. جا دوو زۆر لەفیفمان هەبوو مەفروق بوو، یعنی چیا پیتێکی صحیح کە تەمابینی دوو پیتی عیلە، یان مەقرون هەردوو پیتەکە لە دوای یەک دێن. مفروقەکە وما كان فيه حرفا علة وفصل بينهما حرف پیتێک صحیحان کە تەمابینی وەکو وەقا تەماشا قاف کە تەمابینی هەردووچیان، وعا عین کە تەماشان، وئا هەمزە کە تەمابینی هەردووچیان. ئەو لەفیفە پێی دەگوترێ مەفروق. ئەدەگە لە تەنیشت یەک بوون وهو ما كان فيه حرف علة عينه ولامه وسمي مقرونا لاقتران كل واحد منهما بالآخر، یەک لە تەنیشت یەک دێ لا فصل فصل نێوان وەکو تەوا هەوا عيا حيا عيا يعني جهله نزاني حيا أو لحي هاتي لحياتي هاتي طوا يعني لولدان يوم نطوي السماء آه. هوا أوج لهوا يعني حەزی کرد. لەفیفی مەقرون ئەوێ دوو پیتی علە لە دوای یەک دێن، لەگەر یەک دێن، لە تەنیشت یەکن، مەقرونن. وەکو تەوا تەماشا واو ئەلفە مەقسوورەکەی ئاخیری، هەوا واو ئەلف مەقسوورەکەی، عەیە یا و ئەلف مەقسوورەکە، حەیە یا و عینە ئەلف مەقسوورەکە بە هەمان شێ. لە دوو یەکەم دووەم نایە، دائما دووەم و سێمن. بەڵێ یەکەم و دووەم نایە، دائما دووەم و سێمن. باشە برایان، کەس هەبوو پرسیاری هەبی ئیشکالی هەبیتن؟ ها؟ ئاسانە بەڕێی من ئەو منهجێتی ئەگەر دەگەروی مقارنە بکەین زۆر ئاسانترە، بەڵام ئاسانەکە لە شتێک کەش دێزن زەحمەتەکەت خیند دائما ئەگەر زەحمەتت خین ئێستا تۆ گەر لە قادرمە سەرکەوی زەحمەتە، بەس کە توی سەرەوە ئەوجا هاتنە خوارەوەی ئاسانترە. ئەمە لەبەر ئەوەی کتابەکەی تر منهەجی قەدیم بوو ئەو قورس بوو کە تۆ لەوی ئەگەر شتێکی تێگەیشتبی ئێستا بە ئاسانتر تێدەگەیت. تەقسیماتی دائما کتوبی معاصر ئاسانترە، تەقسیماتەکانی وەکو ئەو نییە، تەقسیماتی ئاسانتریان کردیا. لە بۆ ما لە بۆی ئەو دەرسە ئەولەویەت نەلە ئیشی ما، یعنی هەتا تەساهولات بکرێ کەمە ئاسانتر تێبگەن، یعنی فەرمەکەی بۆ بێت. چونکە ئێستا ئی پێشتر ئەمە پێم لە خۆی زمانی فەقات ئەو تەسریف و شتەم لێ خوێندیا، هەندیان دەیناوە دەبرد مێشکی پێوە دەبوو. بەس ئێستا ئەوە 180 لە فەرقیە لەگەڵ ئەوە کە خۆیمان ئەوە زۆر ڕوو دەکات و بە ئاسانیەت و فەرمەکە لەوێ وەرگرتێ لێ ئاسان تێدەگەیت. زۆر ئەجا دائما ئەو شتانە ینی زۆر جار تەڵەب دەکرێت، حتا ئێستا لە منهەجی فەقیاتی تەڵەب دەکرێت با کتابەکان هەموو بتە کتوبی معاصرە وایە، بەڵام هەڵەیەکی گەورەش ڕوو دەداتن لێرە. ئەگەر کتابەکان هەموو کتوبی نوێ دابندرێتن ئەتوو کەسانێک دروست دەبن علمەکان علمێکی سەطحی. ئەتۆ ئەگەر مقارنەی ئێستا خەریجی کولیە بکەیت ئەگەر مەدارسی قەدیم، مەدارسەکان ئێستا زۆر ئیهمال کرانە، جاران عالمان چەندان عالممان هەبووە، بەڵام ئێستا هەموو کولیاتەمان هەیە کانی عالمێکمان بۆ بەدۆزەوە. ها سیرکەن مقارنە نێوانیان بکەن. بۆیە هەموو کاتێک ئینسان ئەگەر لە کتوبی قەدیم. هەرچەندە مەنهەجەکەیان قورستر وە تو لەوەی ئەگەر تێبگەی ئەوانەی ئەوانە زۆر زۆر ئاسانتر دەبی بۆ تو. من مەقسەد یەک شت بوو کاک دکتۆر نەک ئەوە یانی بە ئەوەی مەسەلەن لە ڕووی ئاست و تەمەن حساب بکەیت ئێستا گەنجێک میسالەن دانێ عومری 10 ساڵە تو لەبەر فەقیاتی دادەنێی با بۆ مەنهەجە قورسێ دادەستی یانی شتەکی لێ دەسی بە مانای کەلیمە واه. چونکە ئەوە هیچ غەم لە ژیانی نا ئەولەویەت لە گرەی بەس دەرسەکەیە واه. یانی ئەوە هەتا بە قورسی فێری کەی لە مستەقبل ئیستفادەی لێ دەکەی. بەس لەوێش تەقریبەن هەر وایە یانی کە دەستیش پێ دەکەن هەرچەندە کتابەکانی دەستیش پێ دەکەن کە عەلە ئەساس ئاسانە بەڵام ئەویش هەر مقارنە بە ئێستا گرانە ها خەڵکەکە تۆزێک نازانم برێ تەمبەل بووە بڕەک وەکو جاران فەهمەکەی نیت ها آه. تقسيم سێم پێی دەگوتێ فعل جامد و فعل المتصرف جامد و بەڵێ. ئەتۆ لێرە ئەسلێکت هەیە فعل دەبێتە دوو بەش یان صحیحە یان معتەلە صحیح چ بوو تعریفەکەی؟ بەڵێ ئەزانە ئەوە ئەوە دەبی مسبقا داوات لێ بکرێتن مەگەر داوای لێ کردی ئەو فعلانەم لە بۆ دابەش کە بە پێی زەمەن کە ماضی مضارع ئەمرت هەیە وە نا ئەگەر گوتی بۆم دابەش کە بە پێی صحیح و معتەل ئەوە نەوعێشە ئەگەر جامد و متصرف ئەوە هەموو تەقسیماتە تەقسیم تەقسیم دێتە دوی ئی سێمیان جامد و فعلی متصرف جامد ئەوە یەک حالەتی هەیە تعریفەکەی چیە وهو ما لازم صورة واحدة یەک یەک شێوەی هەیە ناگۆردرێتن صورة الماضي دەبینی بەس فعلەکە بەس ماضیە نابتە مضارع نابتە ئەمر هەروەها یان فعلەکە مضارعە نابتە ماضی نابتە ئەمر یان ئەمرت هەیە نەدەبتە ماضی نەزەبر هەژمانە دوو ناقصن یان لە ناو ئەو متصرفاس متصرفێکی ناقصە دەبینی مضارع ئەمری هەیە ماضی نیە یان ماضی و مضارعی هەیە ئەمری نییە دێنە سەری باسیان دەکەین ئەوە یەکەم شت بزانە جامد یعنی چیە ئەو فعلێکەوە یەک شێوەی هەیە یان ماضیە یان مضارعە یان ئەمرە هەرسی حالەتی نییە وفعل المتصرف المتصرف هو الذي يتحول من صورة إلى أخرى لا ماضي لبو مضارع لە مضارع لە بۆ ئەمر ذهب يذهب اذهب ئەوە پێی دەگوتێ فعلێکی متصرف لەبەرەوەی هەر سێ حالەتی هەبوو سیر کە لە ئەنواعەکان جوانتر تێدەگەن. أنواع الجامد چەند جۆر جامدمان هەیە؟ یەکەمی ما لازم صورة الماضي بس فعل أو فعلنا بس ماضينا ليس بيك مضارع نابتي بيك أمر نابي بس ليس هل ليس تواو ما دام کەریبە یان کەڕەبە، عەسا، نەعیمە، تەفیقە، ئەوە یەک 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 حالەتی بەس ماضیە نابنە مضارع نابنە ئەمریش بۆیە ئەو فعلانە پێیان دەگوترێت چێ نیعمە ئەوانە پێیان دەگوترێت ئەفعال نا جامد پێ دەگوترێت جامد. ئەو جارە هەمانە بەس فعلی مضارعە. یهط ئەهاء یعنی چه هاو یعنی ئاخذ وەری دەگرم ئەهلم ينبغي ئەوە بەس فعلی مضارعن نابنە چی؟ نابنە ماضی و نابنە ئەمر ئەدی هەمانە بەس ئەمرن تعالى هلم هب هب يعني وا حساب بکە تعلم تعلم يعني بزانە اعلم عم هاي خذ تەماشا ئەوە هەمووی چیە؟ هەمووی ئەمرە. تەواو هەمان بوو بەس ماضی هەمان بوو بەس هەمان بوو بەس بەڵام ئەوجارەی هەشمانە دوو حالەتی هەیە تەماشاکەن نەوعاتکە دوو زۆر متصرفمان هەیە متصرفێکمان هەیە کاملە يعني چه متصرفی کامل؟ يعني ماضي مضارع امر متصرفشمان هەیە ناقصە يعني دوو حالەتی هەیە لەوانەیە ماضی و مضارعی هەبی ئەمری نەبی هەروەکو ئێستا دێینە سەرێ باسی دەکەین تصرفی تام چیە علم يعلم اعلم ماضی مضارع امر و پێی دەگوترێ تصرفی چێ تصرفی تام ئەوە دەبتە سێ بەش وتأتي منه صورة الأفعال الثلاثية تصرف ناقص. تەماشاکەن ئەجارێ ناقصە ناقص لە چیە ماضی مضارعی هەیە ئێستا مازالە لە چۆر جرایە زالە زالە مازالە مضارع و مضارعش هەیە مازالت هەیە ما يزالیشت هەیە ما فتئ ما يفتئ ما برح ما يبرح يبرح ما أنفك ما ينفك ما كاد یان كاد يكاد أوشك يوشك. تەماشاکەن ماضی و مضارعی هەبوو بەڵام ئەمریان. نییە ناتوانێت بڵێ زیل ها لێ زیل و زیل ئەو هیچ کەمان هەیە بەس ئەوەی نابێتن ئەوە ماضی مضارع بوو ئەو جارێ مضارع و ئەمرە وەکو چ سیرکەن یەذەر تەنها چی هەیە؟ ذەڕی هەیە ئێ یەدع دع بەس مضارع و ئەمری هەیە ماضیان نییە. دەرێ وقد وذكر المتقدم أنه لم يأتي منهما فعل ماض وهو غير الصواب. بەڵام ئاگادار بن. ئەوە هەندێک لە متقدمین دەرێن ئەوانە ماضیان نییە بەڵام ئەوە ڕاست نییە. فقد جاء وذر وذر يذر. ئەمرەکەشی چیە؟ ذر. ودع يدع دع. ويجب أن يذكر هذان الفعلان مع تمام المتصرف فإن المسموع من أهل الوقت حجة على العلماء. قدما دەڵێن ئەو فعلانە ماضیان نییە کەس لە ئاسڵدا هەشتیا هەیتیان کەواتە نوعی سێیەممان نییە ئەمە لە ئاسڵدا ئەگەر سەیری کەین بەس مضارع ئەمر بین نا ماضیشیان هەیە ئەوانە هەیتیان تصرفی تامن دەرێ لە ئەسڵدا حەق وایە لە چێ بنووسرێ؟ بەڵام بۆ مؤلف مصنف باس دەکا وەکو علم. العلم بزانین ئەگەر جێتان لێبوو نەڵێن وڵاوە ینی قودەما باس دەکەن دەرێن نیتی بەڵام لە ئەسڵدا هەیتی وەدعا یەدعو دع. ودع يدعو يعني واز لێهینان ودع وازی لێهینا يدعو واز لێنی دع واز لێبینا ئەوە لە ئەسڵدا حەقوا بوو لە تەسەڕوفی تام بنووسرێ لە ئەسڵ وەکو علم بزانن يعني هەیتیان مەڵێنیتیان هەیتیان بەڵێ. لە چێ؟ يعني سما دەتانین نا نا للمضارع لا المضارع قاعدة لا المضارع وەردەگیرێ آه. بەڵێ سیرکەن یعنی کەواتە دوو جۆر تەسەرفمان هەیە تاممان هەیە ناقصمان هەیە تام ماضی مضارع ئەمر ناقص تەنها یەک حالەتمان هەیە ئەویش ماضی مضارعە مضارع و ئەمرمان نییە. لێرە کۆتایی پێدێنین وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. في ساحة للعلم كنا نلتقي والحب والإخلاص زاد قلوبنا نمضي إلى نور اليقين ونرتقي قمم الفلاح وتاجنا أخلاقنا. في ساحة للعلم كنا نلتقي والحب والإخلاص.